ئەی ڕازی بە. ئەی ڕازی بە خەونی سەبا فریشتەی جاویدی تەبا. ئەی شەبەنگم تریفەی مانگی پەڕەنگم ئاسمانی سینە ئاڵتوونی گەردەلوولی سەمای دەنگم. لە کۆچی ئەم ئەسپسوارە نەجیبەدا بمبەنە باخی مەدینە، بمکەنە گەردی هەناسە، یەک ساتی میحرابی وەفا. بمدەن لە دار، بملکێنن بە بۆشکێ خورمای عەشقەوە، هەڵمبڕن بۆ سەری ئەو منارەیەی لێی ئەتکێ ئەوین و سەفا. ئەی دار عوودی ڕۆحی عیرفان، بەرامەی تەهلیلە و غوفران، شەوی تەنیاییم ئیمانم، ئاوی کانی بەردامێنی سۆزی ئاران. لە هیجرەتی ئەم خۆرە پەیامبەرەدا، هەڵمکێشن لە غوباری هەزار بیابان. بمتوێننەوە بە وەجدەوە، بمکەن بە هیجری هەزارەی دڵی تۆفان. ئەی شیعری جوان، ئاونگی سەر لەپی هەتوان، ئەدەبی بەرزی گۆنای کورد، نێتی شیرینی ناو ژوان. وەی خاکی پاک، ڕێگەی هیلاک، بوئرەی ئەدای هەست و ئیدراک. بمبەن بۆ شەوێکی قوبا، بمبژێنن بە ڕوخساری ملیۆن گەردی ناو ڕەشەبا. بمبەن بۆ شەوێکی قوبا، بمپژێنن بە ڕوخساری ملیۆن گەردی ناو ڕەشەبا. بمکەن بە نوور بمهەژێنن بۆ کۆچی دوور بمسازێنن بۆ تاڵێ لە قژی باران لەت لەتم کەن بۆ هیجرەتی ئەو سالارەی بوویە مژدەی ئاشتیهێنی نەک مەدینە هەزاران زەمین و شاران. ئەی چەهچەهەی گەرووی گەردوون لە جێی حەسان منم تەنیا. ئەی چەهچەهەی گەرووی گەردوون لە جێی حەسان منم تەنیا. بە برینی خاکێکەوە پڕم لە وشەی ئاودامان. لە جێی کەعب منم ئێستا بە بوردەی سەوزی خاکەوە. بۆ ئەم کاروانە پیرۆزە پڕم لە پیتی خوماری. قەسیدەی بەرزی ناو داستان منم دەبمە پەیامی پاش 14 سەدە منم دەبمە باڵی فڕینی ئەو گەلەی بێ نوور و نەوای ئەم دینە بێ خۆر و خۆزگەی پڕ بەهای ئەم پەیامبەری ئەوینە ڕەنگ و ڕووگەیان بێ ناوە و بەهاریشیان خەزەڵوەرە و ڕۆحیان زەردە. وا 1442 ساڵە نوورت بەرداوەتە ڕۆحمان، سەرمان بۆتە پەڵە هەور و لەشمان یەک پارچە هەر باران. لەو ساڵەوە ڕۆحمان تابلۆی نوورستانە و ڕێبەندانە وەرزی سەرمان، ئەم جەستەیەشمان ئاودامان. وا 10 سەدە و 442 ساڵە سینەت کردووین بە باخی ڕەنگ، دڵمان هۆژەی هاوار و دەنگ، هەناسەت کردووین بە عەتر، زمانمان پڕ وشەی نەیڕەنگ، لەو ساڵەوە لەسەر سینەمان بەهارە، منارەی دڵمان بۆ بانگت زاری یاری هەزار شارە، بە زوبدەی عەتر دەستنوێژ و هەناسەمان لە نوێژ و نما بێدارە، شیعریش بە ملیۆن وشەوە بۆ یەک چرکە ساتی گەشت هەر ئەگریە و هەر بیمارە و هەر بێدارە. وا عومرێکی تولانییە گیانمان لەسەر لەپی دەستە. هێشتا دڵمان لەسەر ڕێتە تەپە تەپیەتی و پڕ هەستە. هێشتا کە وا خەیاڵەکەین بە ڕێگاوەی بۆ مەدینە گیانمان پڕ هاوار و شینە. دەسا سالاری ئەم ژینە سوێن بە خوای بەردە ڕەشەکە پاش ئەو هەموو عومر و ساڵە بۆ دیدارت سەرمەستین و بێ ئارامین بۆ ئەم دینە. وا 14 قەڕن و شتێکە کوردستان بۆ ئاینەکەت باخچەی زنەی بەهەشتێکە. هەر شارە و بۆ خۆی یەسریبە لەبەر کۆچت ئەم مەردومەی خوا بۆ ڕازت هەر غروبە و لە گەشتێکە لەوساوە تۆ خاک و خەونی ئەو مەککەیەت جێهێشتووە ئێمە گشتمان لەسەر سینەی بەرماڵ ئەژین سەعاتی دڵ میقاتەکەین. بۆ بێداری و زراڤی دین. لەگەڵ تۆدا دڵ هەڵوەدای کێو نساران و دەشتە. منارەی باڵای ئوممەتێک سەری لە هەور گیر کردووە و چاوێکی لە سەر قامەتە و ڕەگی بەسراوی گەردنی کەوسەرەکەی ڕێی بەهەشتە. دڵ لە هیجرەتە و ناسرەوێ. دڵ لە هیجرەتە و ناسرەوێ. بە عەبیری یەسریبەوە مەست و مەدهۆشە گشت شەوێ. تا ئەگاتە سەر لێوی ئاسۆی دیدارێ وەجد و تەهلیلە و ئاهاتی هەزار حوجرە و تەکیەی دەوێ. وا 14 تەمەنە گەورەم. هێشتا سەمای تەپوتۆزی ئەو پێیانەت لە ڕۆحدایە. هێشتا شەوڕەوی ڕۆژگاری ئەو ئازارە سەرمەدییەت لەسەر برین و ناونیگای ملیۆنان چاوی کورددایە. لەو سەروەختی کۆچەتەوە کە با و تایفۆن و بیابانێ سەری گەرمیان بە جەستەوە کڵۆم دابوو، ئاسمان چەتر و خۆڵ خەیاڵی لە نانەشانی دەستدا بوو. ئەم زەمینی جابانەی خۆت کوڵە کوڵیەتی بۆ سروەی جەمالی تۆ. نائارامە بۆ ئەو شینەی تا بێ هەر گەرمەشینترە بۆ نزوولە و ئازاری تۆ. 14 سەدە من بمرم بۆت بمرم بۆ ئیمان و ناوت ببمە گڕی قەڵغانەکەت ببمە سووتوو بۆ نازناوت. ببمە نووکی ڕمی تیژت پارچە پارچەی جەستەم ببێ بە گەردی تۆزی پێڵاوت. 14 سەدە هاوارت بم سێبەری مەکەی شارت بم سەوڵی دەستت مەقاشت بم جامی ئاوی سازگارت بم. هەڵبوەرێم بۆ پایزت ئاگری نەرمی بێ دەنگی شەوی ساردی زستانت بم گیای سەوزی دەست بەهارت بم ببمە هەناسە بۆ سینەت ببمە نەسیم بۆ ئەو دینەت ببمە باخ بە ڕەز بە هەتوان بۆ برینی سەر ڕوخساری ئەو ئەوینەت. 14 سەدە من نیگات بم. تامی شیرینی دەوات بم. چاڵی خەندەق بەردی ئوحود قەسیدەی بەرزی زارت بم. ئاڵا بم بە دەست باتەوە گەردی سپی بارانت بم. ئاسۆت بم ترۆپکی عەشقت زەردەی مەغریبی شانت بم. ببمە وشە بۆ سەر زارت، بتوێمەوە بۆ ئازارت، هەتاو بارکەم بۆ کاروانت، مانگ لەت کەم بۆ سفرە و خوانت. نەمێنم بۆ یەک هەناسەت، زارە ترەک بم بۆ تاسەت. 14 سەدە خۆڵ بم بەس خۆڵ، لەم شاخ بۆ ئەو دەشت و ئەو دۆڵ. گەرووی بانگت بم هەڵگری نان و خورمات بم کۆڵ بە کۆڵ. ببمە خشتی مل منارەت، تاڵی قامیشی حەسیرت، بە ڕیشکی دەرگای هیلاکی ئەو دەوارەت. نەژیم بێ تۆ شەڵاڵ بم لە ئازار و سۆ. 14 سەدە من بناڵم بۆ یەک دیدار گشت شەوێ هەموو چرکەیەک سەر لە نۆ. 14 سەدە دەرگاوانت بم بێ قەرار. بیلالت بم بە گشت ئازاری دونیاوە بێ یەک نرکە بێ یەک هاوار. بیری بەری ماڵەکەت بم حەمزەت بم لەسەر هەتا خوار. هەوای هەناسەی سەور بم درزی بەردێکی حەڕا بم ئاوی جۆگەت بم بێ بگار. 14 سەدە لە خۆتەوە. بە ئال و بەیت و هۆستەوە، بە عەشەرەی موبەشەرە، بە چوار خەلیفەی بەرزتەوە، ببمە بوردە شیرینەکەت، تاڵێ موژەی ئەوینەکەت، ببمە زەنای دووری ئەرقەم، مۆمی نووتەکی شەوی خەم، بڕژێم بە میسکی ڕۆحتەوە، هەڵوەرێم بۆ هیجرەتی سەوزت دەم نادەم، ببمە کەعبی کوڕی زوهەیر، کوڕە خاسی قاپی عومەیر، نەمێنم لەو دنیاش نەژیم، ئەگەر واجب بێ و ئەگەر خێر. 14 سەدەی تر باڵت بم. لە بری دونیا ماڵت بم. لە باتی قوڕەیش باوان و یەسریبی ڕێی عەوداڵت بم. ببمە خالی 14 سەدە یەک جاری تر جابانە بم. خۆم یاسرینیانە بم موسعەبی ڕێگە و بانت بم. 14 سەدە شەرمەزارم چواردەی تری شەرم ئەکەم بۆ یەک نێزە و کوفری بەرپێت ڕۆح لە جەستەم حەرامەکەم حەسانە بم ئەبمە سوپەر خەبابە بم ئەبمە زنەی ئەبوائی ئاوایی خاکت و دوا جەستەی بەقیعی سەوزی بێ زام و ئازار و کەسەر قەسیدەی شکۆی ڕاستە بم. پیت بە پیت لە دڵ ئەوەرم. دەبمە سەگێ هیچیش نەبم لە لات و عوززات ئەوەڕم.